لە گەڕەکی خاک لە ڕاپەڕین لە ڕۆژاوای سلێمانی، نەوت لەگەڵ ئاوی بەشێک لە گەڕەکەکە تێکەڵ بووە و تا ئێستا نازاندرێت ئەمە چۆن ڕوویداوە. ئەمە دیمەنی ئاوەکەیە کە نەوتی لەگەڵ تێکەڵە. دانیشتوانی گەڕەکەکە دەڵێن، پێنج سەرە ئاوە ئەم کێشەیەمان هەیە. پەیام بەدۆداچوونی بۆ ئەم کێشەیە دەستپێکرد. بێن چارەسەرێکمان بۆ بکەن بە زووترین کات چارەسەرێکی نامۆمان توش نەخۆشیمان بۆ ژەهراوی بووە ئەوە وەکو وایە ژەهراویە یعنی خۆ دیارە بە چاو خۆتان نایبینن ئاوەکە ژەهراوی کراوە. لیژنەکە هاتن چیان پێ وتن؟ وتیان بەکاری مێنن یان نەیخۆنەوە؟ لیژنەکە بەسەریا ڕۆیشتن لەیرۆ تێکەوە بڕۆین بۆ سەرەوە بزانن ئەم ئاوە سەرچاوەکەی لە کوێوە لە چی ماڵێکەوە چوێتە ناوەوە ئایا بۆ ڕیشکەیاتە ناوێ نەوتی ماڵان تێکراوە. لە بەدواداچوونەکانمان بۆمان دەرکەوت، لە کۆی 400 ماڵ لەسەر ئەم هێڵە تەنیا 40 ماڵیان ئەم کێشەیان هەیە و گرفتەکە لە کۆی گەڕەکەکە نییە. چەند کۆڵانێک لەم دیوتر گەڕاین، لەوێ ڕێژەی تێکەڵبوونی نەوتەکە زیاترە و بەم جۆرەیە. ئەمە لە بۆرێکەوە تۆ دایکی ئەم نیشتەوە دایکی ئاوەکە نیشتووە و ئەم نەوتەی لێ دروست کردو ئەم نەوتەی شاگری پڕ بووە ئەمە پڕ بووە لە نەوت زایدەن دەبەیشی ئاوی تریش بووە هەتا بە سولاحیشی پلاستیکینی کرد کردە لێی چیاکرەوە پلاستیکەکە هەر شەقا شەقار بوو فڕێمانە تەنکیەکەی من واویشتە سەرەوە بیبینی تەنکیەکەم بەتاڵ نەکردووە یا بەڵغ ئاو ئاوەستاوە. میراوی گەڕەکەکەمان دۆزیەوە، بەدوای کێشەکەوەیە. بردینی بۆ شوێنی قوفڵی ئاوەکە و دەڵێت، بە ئەگەری زۆر گرفتەکە لە یەکێک لەم ماڵانەدایە و ڕەنگە نەوتی ماڵەوە تێکەڵی ئاوی ڕەیسی بووبێت. ئەوەی کە کێشەکە تیای ڕووداوە ئەم شوێنە ئەم قوفڵەیە کە ئێمە لێی وەستاوین، ئەگەر کامێرەمانەکەم پیشانی بە ئەمە ئەم قوفڵەیە نزیکەی 400 ماڵ لەسەر ئەم قوفڵی ئاوەیە کە کێشەکەی بۆ دروست بووە، بەڵام لە 400 ماڵە دەوترێت نزیکەی 30 بۆ 40 کەس 40 ماڵ ببورن ئەو کێشەی هەیە کە دەکەوێتە خوارەوە. کرد ئەمە گرفتێک نییە بڵێین عام بێ یعنی تۆ دیقەت بە ئەم ئاوە لە دوکانەوە دێت دێتە محەتەی سوورگە سوورگە ئیداتە گەڕەکی ڕاپەڕین لە ڕاپەڕینەوە ئیحالەی باو مردە ئەکرێت دێتە گەڕەکی خاک ئەچێتە گەڕەکی دابان ئەمانە هەمووی نۆرماڵە هیچ کێشەیەکیان نییە. هیچ کێشەیەکیان نیە تەنها کێشە ئەو کێشەیە بوو لەم قفڵەیە بوو کە بۆم باس کردی نزیکەی 400 ماڵێ بەرەو سەروتر لەسەر ئەم قفڵە ئاوەگرێ لەسەرەوە تا خوارەوە هیچ کێشەیەکی تیا نیە زۆر ئاساییە فاسی ماڵەکانمان کردووەوانە هیچ کێشەیانە تەنها ئێڵێک نەبێت لە گەڕێکێکە بە ئێڵێک دروست کراوە ئەو ئێڵە ئیتر لەوێ کێشەیەک دروست بووە ئیتر نازانین خەلەلەکە لە چ ماڵێکەوە لە شکاویەوەیە لە تێکەڵبوونی نەوتی تەنکی سەربان بۆ ڕەیسیەوەیە وەلحاسڵ خەڵێلێکە لەوانە چونکە من گومانەکەمەوە بێ یان شکانی ژێر زەوی نەوت ئەم نەوع کێشانە زیاتر ئەمانە دروست دەکا. ئەوانەی لەسەر ئەم هێڵەن و لەسەروو ئەو ماڵانەوەن کە نەوت لەگەڵ ئاوەکەیان تێکەڵ بووە پرسیارمان لەوانیش کرد بەڵام وتیان ئێمە کێشەی لەم جۆرەمان نەبووە تەنیا ئەوە نەبێت ڕەنگی ئاوەکە زەرد بووە. وەڵایی ئەمە خۆ فاری ئاوەکە لای ماڵ باوکمە ماڵی باوکمە ئاوەکە هەر وەک جاران هاتووە کێشەی نەبووە نە بۆنی هەبووە نە هیچ کێشەیەکی نەبوو ئاوێکی ئاسایی بوو عەیبی نەبوو وەکو گەڕەکی ئێمە. لیژنەیەک لە ئاوی سلێمانی و تەندروستی سەردانی گەڕەکەکەیان کردووە، بەڵام تا ئێستا هۆکارەکەیان بۆ دەرنەکەوتووە. ئێستا بە حەفارە سەری قوفڵەکان هەڵدەدرێتەوە و پاک دەکرێنەوە، بەڵام هۆشداری دراوە تا پاک بوونەوەی ئاوەکە، ئاوەکە بۆ خواردنەوە بەکار نەهێندرێت. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.